بارودۆخی خراپی گوزەران و شوێنی ژیانی پەنابەرانی نیشتەجێی کەمپەکانی وڵاتی ئیتالیا پەنابەرانی وەزاڵە دۆخی ژیانی پەنابەرانی وڵاتی ئیتالیا نالەبارە بە پێی راپۆرتی ئاژانسی هەواڵدەری کورتپا و بە وتەی یەشێک لە پەنابەرانی وڵاتی ئیتالیا پەنابەران لەو وڵاتە لە سەرەتاییترین مافەکانیان بێبەرین و شوێنی نیشتەجێبوونیان شیاوی ژیانکردن نیە و لە ڕۆژانی ڕابردوودا بەهۆی بارانبارینەوە تێک ڕای ژووری پەنابەران پڕ بووە لە ئاو ئەو پەنابەرە کوردە باسی لەوەش کردووە کاربەدەستانی ئیدارەی کاروباری پەنابەری بە مەبەستیەوەی کە پەنابەران وڵاتی ئیتالیا بەجێبێڵن و ڕوو لە وڵاتانی دیکە بکەن بۆ ماوەیەکی دوور و درێژ پەنابەران لە کەمپەکاندا دێڵنەوە و مافی پەنابەریان پێنادەن هەروەها ئەوەشی خستەڕوو ڕۆژی ڕابردوو لە ئەنجامی کەمترخەمی بەرپرسانی ئیدارەی پەنابەری لە مەڕشوێنی نیشتەجێبوونی پەنابەران و بەهۆی بارانبارینەوە ماڵی پەنابەران پڕ بووە لە ئاوی لافا و پەنابەران لە دۆخێکی نالەباردا ژیان بەسەر دەبەن دەگوترێت کەمپی کاسترۆ نۆڤۆ دی پۆرترۆ زیاتر لە 1000 پەنابەری بیانی تێدا دەژین و زۆربەی ئەو پەنابەرانە ژن و منداڵن و چەند بنەماڵەیەکی کوردیش کە پەنابەری سیاسین لەو کەمپە دانیشتەجێن بەهۆی بارودۆخی نالەباری ژیان و گزەران و هەروەها فشاری دەستگای ئیتلاعاتیەکانی حکوومەتی ئیسلامی ئێران دەیان چالاکی سیاسی و فەرهەنگی کورد وڵاتی ئێرانیان بەجێهێشتووە و ڕوویان لە وڵاتانی ئوروپایی کردووە لە لایەکی دیکەوە زۆربەی پەنابەران بە مەبەستی چوون بۆ وڵاتانی ئوروپایی ڕوو لە وڵاتی تورکیە دەکەن و زۆر جار لەلایەن پۆلیسەوە بەرەو ڕووی هەڕەشەی سنوورداشکران دەبنەوە و بۆیە زۆر جار پەنابەران بە نیشانەی ناڕزایەتی دەربڕین بە هەڵسوکەوتی پۆلیس و کۆمیسیاریای پەنابەرانمان لە خواردن دەگرن محەممەدی وەیسی یەشێک لە پەنابەرانی کورد لە ئیتالیا ئێستا لەسەر هێڵی تەلەفۆنە کاک محەممەد سڵاو لێبێ و ئەو کاتت باش کە یەکەم کەناڵە هاوڕێکی لە وازیەتی پەنابەران بەگشتی و پەنابەرانی کورد بە تایبەتی لە وڵاتە دەداوەتەوە لە خزمەتتان فەرمی کاک محەممەد بفەرمون کە ئێستا پەنابەرانی کورد لە ئیتالیا لە چ دۆخێکدان و وەزعی ژیان و گوزەرانیان بە چ شێوەیەکە بەڵێ تازمانگیان بارودۆخی پەنابەران و پەناخوازانی نیشتەجێ لە وڵاتی ئیتالیا لە دۆخێکی باسدانیە پەنابەرانی لە وڵاتەدا لە سەرەتاییترین مافەکانی خۆیان بێبەشن وەک پەنابەرێ بە تایبەتی شوێنی نیشتەجێبوونیان و هەبوونی متەرجم بە زمانی دایکی زۆر جار کاربەدەستانی ئیدارەی پەنابەری لەم وڵاتەدا بۆ ماوەیەکی درێژخایەن لە کەمپەگشتیەکاندا کە بە هەزاران پەنابەری لە ملیەتهای جۆراجۆری لەخۆ گرتووە دەهێڵنەوە بۆ ئەوەی پەنابەر چی دی ئەم وەزعەنا لەبارە تەحەمڵ نەکات و ڕوو لە وڵاتانی دیگەی ئەوروپایی بکات بەڵام بەداخەوە پەنابەر کاتێک لە ناچاریدا ڕوو لە وڵاتانی دیکەی ئەوروپایی دەکات لە وڵاتانی ئەوروپاییدا بەهۆی ئەوەی کە لە یەکەم وڵاتی ئەوروپاییدا پەنجەمۆر کراوە توچی قانونی دووبین دەبێتەوە دووبارە دەیگێڕنەوە بۆ ئەم وڵاتە بەداخەوە ئێستاکە چەند بنەماڵەی کورد لە وڵاتەدا هەیە کە لەلایەن ئیدارەی پەنابەریەوە جوابی ئەرێنی وەکو پەنابەری وەرگرتووە بەڵام بەداخەوە بۆ وەرگرتنی پاسپۆرتی خۆی و بنەماڵەکەی ئیدارەی پەنابەری ئەم وڵاتە داوای لێ دەکات کە دەبێت بۆ وەرگرتنی پاسپۆرت داوا لە هێلانەی جاسوسی کۆماری ئیسلامی بە ناوی کونسوڵخانەی ئێران بکات لە حاڵێکدا ئەم پەنابەرە کێتەی سیاسی هەیە لەگەڵ ڕژیمی کۆماری ئیسلامیدا و لە دەستی ناعەدالەتی و لەژێر پەتی سێدارە لەژێر قانونی پەتی سێدارە هەڵاتووە بەداخەوە وازیەتێکە ئێستا لە ئارادایە ژیانی زۆرێک لە پەنابەرانی بەلاڕێدا بردووە و هەندێکیان ئومێدی بەردەوامی ژیانی ئاسایی خۆیانیان لەدەست داوە و چونکی هەندێک کارەساز وەکو بەکارهێنانی مادە وەسدەرەکان و لە فلۆشی بوونە لە چەند ڕۆژی ڕابردوودا و بەهۆی کەمتەرخەمی کاربەدەستانی ئیدارەی پەنابەری لە وڵاتەدا لە ساری ڕۆما لە کەمپێکی 1000 نەفەریدا بە ناوی کاستر نۆڤۆ دی پۆرتۆ کە زۆربەیان ژن و منداڵن و چەند بنەماڵەیەکی کوردی لێ نیشتەجێیە بەهۆی بارانێکی زۆرەوە و هاتنی لاپارێکە شوێنی نیشتەجێبوونی ئەم پەنابەرانە پڕ بووە لە ئاو لە دۆخێکی نالەباردا بەسەر دەبەن کازمگیان بەڵێ زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێستان بەڕێز محەممەدی وەیسی پەنابەری کورد لە وڵاتی ئیتالیا سپاس کاتێک شادترە